ئەوانەی شاخی گۆیژەیان سووتاند دەستگیرکراون، سێ کەسن، دەشڵێن بە ئەنقەست سووتاندوومانە. لەمەودوا هەواڵێکی ناخۆش بۆ سینگڵەکان، ناتوانن بە تەنیا سەردانی دوبەی بکەن. سڵاوتان لێبێت. 18 ڕۆژی پێچوو تا ئاسایش ئەمڕۆ ئاشکرای کرد ئەو کەسانەی هەناو سیمای گۆیژەیان لە سلێمانی سووتاند دەستگیرکران، سێ کوڕی گەنجن لەبەردەم زیندانی ئاسایش بە کەلەپچەکراوی وێنەیان گیراوە. سەلام عەبدولخالق وتەبێژی دەزگای ئاسایش بە 964 ی ڕاگەیاند، ئەو سێ کەسە بە دەستی ئەنقەست ئەو کارەیان ئەنجامداوە و کوردن. ئەوان کە بە سووتاندنی 200 دۆنم زەوی پڕ لە درەخت و زیندەوەر تۆمەتبارن، بەپێی ماددەی 342 لە یاسای سزادان ڕاگیراون، سزاکەیان پێبژاردن و زیندانیکردن لە نێوان حەوت بۆ دە ساڵ زیاتر نەبێت دەیانگرێتەوە. سینگڵ و ئەو پیاوانەشی بەبێ هاوژینەکانیان ئەیانەوێ بچن بۆ دوبەی ئیتر ناتوانن. ئیمارات کۆمەڵێک بڕیاری بۆ هاوڵاتیانی عراقی دەرکردووە کە هەموو دارەکەی لەسەری کوڕان و پیاوانی سینگڵدا شکاندووە. خێزانەکان هاوژینەکانیان و کچانی تەمەن 18 ساڵ ئاسان ڤیزەیان پێ ئەدرێت، بەڵام دوو ڕۆژە سینگڵەکان و ئەو پیاوانەی بە تەنیا ئەیانەوێ گەشت بکەن داواکانیان ڕەت ئەکرێتەوە. لەبارەی هۆکاری بڕیارەکە، لارا هێرش لە خزمەتگوزارییەکانی کۆمپانیایەکی گەشتیاری بە 964 ی وت، بەشێک لەو کەسانە ناگەڕێنەوە وڵاتەکانیان، هەندێ لەو کەسە سینگڵانە کێشە و ئاژاوەیان بۆ ئەو وڵاتە دروستکردووە. ئەو منداڵە دوو ساڵیەی لە دووز خورماتوو باوکی بەرچەقۆی دابوو بە تەندروستییەکی زۆر باشەوە دوای چوار ڕۆژ مانەوە لە نەخۆشخانەی کەرکوک، نەخۆشخانەکەی بەجێهێشت و گەڕایەوە ماڵەکەی خۆی لە توزخورماتوو. ئافاق محەمەد پزیشکی سەرپەرشتیار بە 964 ی ڕاگەیاند، چارەسەری پزیشکی زۆر باش بۆ ئەو مناڵە کراوە، پێش گەڕانەوەی چەندین پشکنین و تیشک و سۆناری بۆ کراوە و ئەنجامەکان زۆر باش بوون، دواتر بە ویستی دایک و خاڵی لە نەخۆشخانەوە بۆ ماڵەوەیان گەڕێندراوەتەوە. حەج و عومرەکەی خۆمان ناوی 97 کۆمپانیای بڵاو کردوتەوە و لێیان بێخەمە دەڵێت هاوڵاتیان کە ئەچن بۆ عومرە لەگەڵ ئەوان نەبێت مەچن. ئەو کۆمپانیایانە ئەمساڵ گرێبەستیان لەگەڵ حەج و عومرەی هەرێمی کوردستان واژۆ کردووە، بەڕێوەبەرایەتیەکە وەک خۆی ئەڵێت لە پێناو بەرژەوەندی گشتی هاوڵاتیان و عومرەکارانە. ئێمە ناوی کۆمپانیاکانمان لە 964 بڵاو کردۆتەوە، حەزەکەم سەردانی وێبسایتەکە بکەن و یەک بە یەک ناوی کۆمپانیاکان ببینن. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.